جوریچی تایبەتیان لە نێو دیوانی وەزارەتی پەروەردە بۆ دیاری کرد. ئەگەرچی ئەو لە هەولێرە، بەڵام لێرەوە پۆستی بەڕێوەبەری خوێندنی کوردی بەڕێوە دەبات. جگە لە ڕێخستنی دەوامی مامۆستا و قوتابی ئاوەرەکانی سنووری کرکوک، هیچ نووسراوێکی خوێندنی کوردیش بەبێ ئیمزای ئەو ڕای ناکرێت. جەنابی وەزیر، ئەمری کردووە بە فەرمانی وەزاری کە دەرگای قوتابخانەکانی کوردستان گشتی واڵا بکرێت بە ڕووی قوتابیانی کەرکووک و خورماتو و شارەکانی ترکە لە ژێر تادیدی ئەمنیان. سەبارەت بە مامۆستایانی ئاوارە و فەرمانبەران، ئێمە ئەو ئۆفیسەمەندانەوە پێشوازیان لێکەین، نووسیان دەکەین، شوێنی نیشتەجێبوونیان لێ پرسیار دەکەین. ئەگەر وەزعەکە زۆری نەخایەن گەڕاینەوە، ئەوە دەگەڕێینەوە. ئەگەرش زۆری خایەن، ئەوە لە نێو نزیکترین شوێن لە شوێنی نیشتەجێبوونی دەست بەکاربوونی بۆکەین لە قوتابخانەوە و دەوامی ئاسایی خۆیەکە. بەهۆی هەڕەشەی میلیشیا شیعەکانەوە، مامۆستا و قوتابیانی سنووری کەرکووک پەرتەوازەی شارەکانی هەرێمی کوردستان بوونە. ئەوان هاوشێوەی داهاتووی شارەکەیان، داهاتووی دەوامی ئەم ساڵی خوێندنیشیان ناڕوونە. قوتابیەکانیش دەڵێن تاکو 8ی شەعبی لە کەرکووک بێت ئامادە نین بگەڕێنەوە شارەکەیان. ئەوەی لە ژێر دەست ئەو 8ی شەعبی ڕزگاران بیاتین بۆ ئێرە، چکە لە کەرکووکە حەجی شعبی فەرمانڕەوایە کاتو ئاڵای کوردستان داگیراوە، ئاڵای عێراق هەڵواسرەوە لە وێنەیە و زمانی کوردی نامێنێ بەرەبەر ناو مەکتەبەکانەوە قەدەغاکرێ. لێرە بە ئازادی بخوێنەوە نامانێ بڕین و بۆ کەرکووک عەرەبی بخوێن لەدەست ئەو 8ی شەعبیانە بخوێنن لەبەر تۆپ و دەبابەوانە. ئێمە لە ژێر ئاڵای کوردستان فێریەم و شتێک بووینە لە مەکتەبەکانمان ئامادە نین ئاڵای کوردستان ناگیرێت و ئاڵای عێراق هەڵدەین و مانەوێت ئەم ساڵیش مەکتەبەکەمان بخوێنین و نەفەوتێت داوا لە حکومەتەکەین مەکتەبێکمان بۆ بکاتەوە لێرە تاوەکو هەموومان بخوێنین. بەهۆی دەوام نەکردنی بەشێکی زۆری مامۆستا و قوتابیەکانی، خوێندنی کوردی لە کەرکووک لە بار و دۆخێکی خراپدایە و بەهۆی دۆخی نالەباری شارەکە و داگرتنی ئاڵای کوردستانیش لەسەر بینای قوتابخانەکانیان، قوتابی و مامۆستایانیش لە ژێر فشارێکی دەرونی خراپدان. هێمن دەلۆ کوردستان 24 هەولێر.